ئازارەکان لەبیرەکرێن، بەڵام نامەردەکان هەرگیز. گەردەی سەرم لێ ئەدەی وەرا ببینە ماڵم، گەردەی سەرم لێ ئەدەی وەرا ببینە ماڵم، بزانە چۆن ڕووخاوم، هاوارە چۆنە حاڵم. لە دوای ڕۆشن و نەمانت وەک دێوانە ئەناڵم، لە دوای ڕۆشن و نەمانت وەک دێوانە ئەناڵم، لە شانی کاگا دەمم ئەوە هاتوون بۆ پاڵم، لە خزمەتیدا هەمە ئیمڕۆ لەگەڵ جەماڵم، لە خزمەتیدا هەمە و لە لای کاکە جەماڵم. ئەمن عاشقی شتێکم کەوا مەحاڵی ناوە، من و ئەو بۆ یەک ناوین هەتا حەیاتمان ماوە، ئەو ئێستا شووی کردووە و چەندین نەوەی پێک ناوە. کوڕەکەی ناو ناوە عەلی ناوی منی لێناوە، کوڕەکەی ناو ناوە عەلی ناوی منی لێناوە، ئەڵێ هەتا بمێنم دڵم لات بەجێ ماوە، ئەمنیش دڵم داوەتێ لە بنادەرمی هێناوە، دوێنێ لەگەڵ پیاوەکەی ناو بازاڕ ڕەحیماوە، بەرەو ڕوویەکە هاتین چاومان ناو چاوێک ناوە، پیاوەکەی کە منیدی پێیوت ڕووکە بەولاوە، لە دوێنێوە تا ئێسا ئاو لە چاومانەماوە، لە دوێنێوە تا ئێسا ئاو لە چاومانەماوە، کاک ئادەمی ئیبراهیم ئەزانم چەنێ پیاوە، ئەوەش ئەو سڵاوەش دەنێرم لێی دەکەم ئەو سڵاوە، سڵاو بێ لە کاک جەماڵ، سڵاو بێ لە کاک جەماڵ لە چەی چاوم داوناوە، چاو لە کاک جەماڵ تا تۆ ئەویشم وەبیرماوە، چون کاک سوهێب لێرەیە نەڵێی بۆم نەگوتراوە، بۆ کاک دارا سویدی لێی حاڵیم چەنێ پیاوە، ئەی گوانێ کاکە سەهەند لە گۆلم بەجێماوە، سڵاو لە بیلال خۆشناو، خۆشناو هەر هەمووی پیاوە، بۆ کاکە ئەحمەد دەڵێم نیهادیشم بیرماوە، سڵاو بێ لە کاک تەحسین ئەحمەدم وەبیرماوە، کاک ئەحمەدی سەردەشتی لێم دەکەم مۆسڵاوە، هەر بە یادی سەردەشتی گۆڕی پڕ نوور کراوە، هەر بە یادی سەردەشتی گۆڕی پڕ نوور کراوە، لوقمان بۆ لوقمان سەردەمەنی لێی دەکەم مۆسڵاوە، ئەیمەنی کوڕی ئادەم، ئەیمەنی کوڕی ئادەم، ئەیمەن گلێنەی جاوە. خوایە بۆ دەبێ وابێ ئەو ژینە ئاوایە، خوایە بۆ دەبێ وابێ ئەو ژیانە ئاوایە، هەرچی خۆشی و ماتەمە لە منە ئەوە جودایە. هەرچی خۆشی و ماتەمە ئیمڕۆ لە من جودایە، بڕۆم بە یارم بڵێن هەر نایە و نایە و نایە، پێی بڵێن دەکافر باب ساتێ لەگەڵمانایە. لەبیرمە جێژوانەکان ساتی جێژوانت مایە، لەبیرمە جێژوانەکان ساتی جێژوانت مایە، دەیگوت عەلی وسکت بە باوکم لە ماڵێدایە. سەر بێگەر بمان گرێ سوێن بەوەی بەتەنیایە، سەر بێگەر بمان گرێ سوێن بەوەی بەتەنیایە، دەماندا لە سێدارە و ڕوحمان دەرەکاوایە. مادامە والەی لێهات باسێکەم سوێن بەو خوایە، ماداماوالەی لێهات باسیەکەم سوێن بەو خوایە. بڕۆ بە باوکت بڵێ دەرەقەتی من نایە، بڕۆ بە باوکت بڵێ دەرەقەتی من نایە. بۆ کاک ئادەمی برایم سەرم بۆی لە ڕێدایە، لای کاک جەمال تا تۆمە و هەرچی تا تۆی دنیایە، لای کاک جەمال تا تۆمە و هەرچی تا تۆی دنیایە. سوێنە خۆم کاکە جەمال سوێن بەوەی بەتەنیایە، ئەگەر عەیبە نەبایە سوێن بەوەی بەتەنیایە. لێرەوە هەتا ئەوێ تا تۆمە کرد بەو خوایە. کاک سوێمم میێوانە، کاک سوێمم میێوانە، چی سویدی دنیایە، لە لای دارا سویدیم چی سویدی دنیایە. لە خزمەت کاک سەهەندم سەرم بۆی لە ڕێدایە. بۆ کاک بیلال خۆشناو کاک ئەحمەدم لەلایە، کاکە نیهاد و تەحسین سەرم بۆی لە ڕێدایە، کاک ئەحمەدی سەردەشتی سەرم بۆ لە ڕێدایە. کاک لوقمان سەرەمەمی بۆ خدای بەتەنیایە. ئەمین ئەیمەنت بۆ گەورە بێ هەتا دنیا دنیایە، ببێتە داری بەری سوێنە خۆم بە خودایە. وەسیەتێکی بۆ بکە سوێن بەوەی بەتەنیایە، بڵێ قەت سەردارەگری بەرامبەر دوژمن وایە، بڵێ قەت سەردارەگری هەتا دنیا دنیایە. لە ژیانم لە زۆر شت پەشیمانم، لە ژیانم لە زۆر شت پەشیمانم. خاصە ناو کاتانەی پێیە گوتم هاوڕێکان. خاصە ناو کاتانەی پێی دەگوتم هاوڕێکانم. ئێستاش لە ژیانمدا هەتا لەو ژیان لە ژیانم، ئێستاش لە ژیانمدا من هەتا لە ژیانم. لەگەڵ زۆر کەس دانیشتم ئێستا لێی پەشیمانم. دەڵێم بریا چۆر ببا یا ڵاڵ ببا زمانم، ئەگەر بۆم کۆ ببنەوە ئەشکێنم سیدیەکانم. هەندێکیشیان شانازیە بۆ من کە هاوڕێیانم، لە لای کاکە ئادەمم برای بەدڵ و بەگیانم. لە خزمەتیاندا هەمە هەتا هەندەی بتوانم، لە خزمەتیاندا هەمە و هەتا هەندەی بارانێک بەوێنەی بارانی تەڕە مناکە، سینەی سکچێکی تر گۆشەی حەسیرە مناکە، کەسێک وا لە مەسیرە مناکە. کەسێ وەک تۆ بێوەفا وا لە مەسیرە مناکە، هەیە بووکی ماڵانە ئەچێ دڵداریەکە، نانی مێردەکەیە خوا و خیانەتیشی لێیەکە. ناترسەی بە مۆبایل کوڕێک دەنگت دەرژیلکە، هەر کاتێ لێت تووڕە بوو بۆ مێردەکەتی هەڵکە. ئەوەی من بۆت باسەکەم بەم ڕۆژگارە ڕوادە. ناترسەی بە مۆبایل کوڕێک دەنگت دەرژیلکە، هەر کاتێک لێی تووڕە بووی بۆ مێردەکەتی هەڵکە. لە خزمەت کاک ئادەمم عەکساوت لێ بێ کاکە، لە لای کاکە جەماڵم ئەزانم چ پیاوێکە. لە خزمەت کاک سوهێبم و عەلی لە لای کاک دارێکە، لە خزمەت کاک سەهەند و ئەمڕۆوا لە بەندێکە. لە خزمەت کاک بیلالم بۆ هەرچی خۆش ناوێکە، لە خزمەت کاک بیلالم بۆ هەرچی خۆش ناوێکە.